دەبێت لەو چوارچێوەیە ژاژ مەریەکە وڵاتی ترکمانی دانیشتی گوندی یەحیاوی سەر بە ناحیەی قەرە حەسەن سەردانی سەنگەرەکانی پێشمەرگەیان کردو پەژیر و پشتیوانی خۆیان بۆ هێزەکانی پێشمەرگە دووپات کردەوە ڕایان گەیاند پێشمەرگە تەنها هێزە بەرگری لە سەر و ماڵیان کردووە و ئارامی و سەقامگیری ناوچەکەیانی پارێستووە پێشمەرگە فریاد ڕەزی پێکهاتە جیاوازەکان و قەڵغانی پاراستنی ئاشتی و ئارامی بەنەبەردی و سوربوون لەسەر ڕێبازەکەی بۆ هەموو جیهانی سەلمان تاکە هێزی تۆکمە و پارێزەری هاوڵاتیانە هەر وەک متمانەی نەک تەنها گەلی کورد بەڵکو تەواوی پێکهاتە و لایەنەکانی دیکەشی بەدەستهێناوە و بەوپەڕی هێز و توانایانەوە پشتگیری لێدەکەن ڕەنگە ئەم دیمەنانەش هێندەی ملیۆنێک وشە گوزارشت لەو ڕاستیە بکەن یشاسم پێشمەرگە یشاسم پێشمەرگە بیست دەرسەکەی لەیلای هەموو لەگەڵ تادە ئەوەی لە وێنەکاندا دەردەکەوێت هاوڵاتیان و کەسایەتیە کورد و تورکمانەکانی یەحیاوی ناوچەی قەرە حەسەنی کەرکووکە بۆ پشتگیری لە هێزەکانی پێشمەرگەی کوردستان سەردانی گوندی مڕەیان کردووە وە خۆشیان دەڵێن پێشمەرگە جێی متمانەی ئەوانە و پاراستویانێتی لە هەڕەشەی تیرۆر پێشمەرگە یەکەم جار ئەم ساترەی بۆمانی کردووە ئەم ئێمە لە ناو کەرکووک و لە ناو دێهاتەکانی کەرکووک بە ئیسراحەتدا نەنشمان ئەمە یەکەمین جارمان نییە بە چشتێک بە کەمترین چشت تەقدیممان کردەوە بۆیان ئێمە مەفرۆش لەگەڵیان بن هەموو کاتی هەموو وەختێک ئێمە ئامادەین کە دەی ئەحیاوە بە ناوی بەگ و ئاغا و کورد و تورکمانەوە هەموو هاتمانە ئەم بشداری بکەن لەگەڵیان چیانش گەرەکە ئێمە سەرمان لەوە غڕیانە دەی ئەحیاوە هاتمانە و ئاکمان کردە بۆ پێشمەرگەکان بە ناوی ئەحیاوە من هاي احياء كل عود منا كفيش ما جاي استاهلها اما ايش كما لما جاي اسف جاي ايش كما خبو ما امكن ايش جرى مين تشكر ده كان لحموي بيش مرجع كاني ايه مش واجب معنا وخلق كركوك ابي ام تشتا بزاني حمويان هاوكاري بيش مرجع بك هاوكاري قوات امني بك لتلورد لتاقوق لحموي جهاتي بيش مرجع ايش يعني قصري نكر بو امس نكر بو الكركوك بو همو سور بو ليرو وحتى خانقين بيش مرجع خوي اما دايكر دفاع كبو يما اگر بيش مرجع نبو يما دانشتي ما نبو لكركوك يما اسرحت ما نبو فەرماندەیەکی هێزی پێشمەرگەی کوردستانیش ئاماژەبەوە دەکات پێشمەرگە بەردەوام هەوڵی بۆ پاراستنی ئەمنیەت و ئاسایش بەبێ جیاوازی داوە بۆ ئەو ئامانجەش بەردەوام تێکۆشاوە هاتنی ئەو کەسایەتیانەش هێندەی دیکە گرووتینی پێبەخشیون سوپاسی خزمانی یەحیاوا کەین بە هەموو نەتەوەکانەوە بە کورد و عەرەب و تورکمانەوە و تاکو ئێستا زیاتر کوردەکانی کەرکووک هاوکاری پێشمەرگە و کۆمەک و خواردەمەنیان کە بەڵام ئێستا خزمانی عەرەب و برایانی عەرەب و تورکمانیش هاتونەتە و قەناعەتەی کە چەتەکانی داعش تەنها و تەنها ماڵوێرانی بوون بۆ هەموو میلەتی عێراق بەردەوامی بەرخودانی هێزی پێشمەرگەی کوردستان بۆ پاراستنی خاک و پێکهاتە جیاوازەکانی ناوچە دابڕێنراوەکانی کوردستان ئێستا هەموو لایەکی هێناوەتە سەر ئەو بڕوایەی کە تەنها پێشمەرگەیە دەتوانێت ببێتە جێی متمانە و هەرچی پاراستنی ئاشتی و برایەتی پێبسپێدرێت وەک لە لێدوانی ئەم کەسایەتیە تورکمانانەی کەرکووک ئاماژەی بۆ کرا دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک بەڕێوەبەرێتی گشتی کاروباری مین لە سلێمانی بە مەمەستی زیاتر هۆشیارکردنەوەی هێزەکانی پێشمەرگە و ئاشناکردنیان بە جۆر